چاوەکەم. کورە کاکە کورە واز لە هەولێرێ بینە بە قوربانت دەبم. ئەتوو ئەزانی چا ئەوە قارەمان ئەتوو واز لەو قسانە بینە. ئەمن لە کلەی دامە میراتێکی باشم بە بەرکەتیە. ئەو میراتێ دەچمە شاری حەسەن عاردومات هەیە پێی دەکڕم. کورە کاکە مە خەمی تومە ئەمن خەمی تومە ئاگا لێ بوو خەڵکی گوندی چیان دەگۆ. ئاها دەزانم چیان دەگۆ دەیانگۆ جادە بە پارەی بابی نەبی هیچی پێ ناکڕم. ئای هەزار ڕەحمەت لە بابت ئای هەزار ڕەحمەت لە بابت. ئەو دلەی داکرد ئەو دە بە خۆم دەزانم بە پارەی میراتی چی ئیشێکی پێ دەکەم. ئاگات لە خۆت بی ئەو پارەی نەچوێنی باوەنتە. ئوه هیچ خەمت نەبی دەبی وەی لێ بکەم خەرکی گوندی سوند بەسەریم بخۆن. ئەی هەزار ڕەحمەت لە بابت ئەمەش ئەوەمان دەوێت خەرک سوندت بەسەری بخوا ئەمە نامانەوێت سبەینێ بچیە هەولێرێ ئینسانی خراپی لێیە ئینسانی باشی لێیە کاکە. گەر خەمت نەبی. وە نەکەی شەرمەزارمان کەی. کورە خۆ مادە غەشیم نیمە ئەگەر ئەمن بە سەقەتی و بە خراپی هاتمەوە ئەو جێ من ببڕە. گۆتت جێ؟ گۆتم جێ من ببڕە. تەمەشا کویان لە مێشکیدایە خوایە لە جیاتی دەست لۆ جێی ببا دەست لۆ کەپوی دەبا. میراتم وەگرتێ میراتم وەگرتێ ئەمن ئیشی خۆم دەکەم. دە باشە. مهیم وێ من لە گوندی خۆم نامینیەمەوە. باشە. تێگەیشتی ئەمن؟ بە تەمای ئەو خوایەی. ئەو شۆش لێرە دەمینیەوە درم دەدێوە. کەچی ئێرەم نییە. قارەمان ئەو قسەی نەکەی. قارەمان ئەو شەو کەرمستانی دەکەێ تەخت بیانێ. ئێ کورە بەقوربان دە ئەم بەخۆم درم ئەوەندۆکەی لێ مایتەوە ئەخر چ دانیشم لە دیار کەرەمستان. ئاها بەخوا لەکم دادەنیشی تۆ دەچم کراوی دەینم باشە. دە باشە خوا گەورەیە. ئەو گولە و مولە پێیە؟ کورە گولەم پێ نییە ئاگا لەو پارەیە بی هەیتت نیتت ئەوەندە. دای ئەتوو ئەم گەلە بە خەشم تێدەگەی ها؟ نارێم خەشیمی بەقوربان نارێم خەشیمی ئەمن دەمەوێ ئیش و جێگا دیار بی. ئێ خەمی منت نەبی نا ئەتوو خەمی منت نەبی تۆ باشە دە باشە. دەچم کراوی دێنم. وا چاوەڕێت دەکەم. کورە نابابە یەک مەتر عەرد بەدەست ناکەوی هەر حەموو فرۆشتیە کورە مشتەری زۆرە ماشەڵا عالەم خەڵک زۆر بووە ئا بەحرکە کورە لەوێش نمایە برەسلاوەش نمایە دارەتوش نمایە هەر هیچ نەمایە ئا کورە علاج سەرۆ دەکەن ئەگەنا احتمالە لە ئەوەی کەوکەبی مەریخ عەرزی تەوزیع دەکەن لێرە بۆ تاوەرگرن ئا غورە بابا خەمن نەبی نانا خزمەکەش هاتبوو کا لا بەسێ تو نەبوو هەرخانیمان نەبوو ئەگەر بی بەسراو چاوەی سەرچاو کورە بە قورعان پیاوە زۆر کۆمیدیە تو دە بەخێر چی دەی حاجی یاخۆ بەخێر بێ. خۆش بی سەلامەت. یاخۆ بەخێر بێ. ئەرێ فەرموو چی شت؟ وەڵا لۆ خانی کەی هاتیمە؟ خانی چ؟ خانی بەکر. خانی بەکر کام وایە حاجی؟ بە خۆت زانی قەڵەباڵغێ کە ئەسمەت سەکەنەکەی نێشتیوە. وەڵا بە قورعان خێر دەکەوی شتێ ئەگەر خانێک هەبوایە. بە خوای محاوەلە دەکەم. ئەرێ وەڵاهی دووریش بی هەر مشکلێک نییە. دووریش بی؟ دووریش مشکلێک نییە. بەس تخوا تخوا گوناح نییە تو کابرایەکی خەڵکی ئەو شارەی کرێچی بی. بە خودای کرێچیمە لێ مێژوە 10-12 ساڵە زیاترم کرێچیم. ئاوا؟ بەرێ. ئەجای باشە لەوەی محاوەلەش دەکەم. ئینشاڵڵا. ئەدی ئەوەت نووسی بەلۆ شوقە کردووە دەکرد خۆ چەند چقەی نادەن نووسیتمان چەند جار نووسیتمان. بەڕاستە؟ ناوەڵە چەند جارمان نووسینیان داینێ. بەبەر نەکەتی. بەرێ. ئەکید کۆمپیوتەرەکە غەلەتی کرد. بەرێ غەلەتی. یاخۆ بەرێ. محاوەلە دەکەم بۆتان دەبی ئینشاڵڵا. ئینشاڵڵا. حەز لێ بچی ئەفریقیای؟ بەرێ. نا لە دوورە لۆ دوورە لۆ لۆ دوورە لۆ تو لای خۆمان باشە باداوە و شاپاوە و بنەسراوە. سلام علیکم. سلام ورحمة الله وبركاته. ئەوجا حاجی بەسە ئەو چاوەیە تو ئامانەت خوای بێ هەر هەبی تر نییە خەبەر دەدەمێ قوربانم سەرچاوم حاجی چاوەکەمی. سلام یاخوا بەخێر بێ. فەرموو داشی. حاجی والله هاتم ئەو دوکانانە هەمووی قەپات. یاخوا بەخێر بێ سەرچاو یاخوا بەخێر بێ. ئەمرکە. ئەمن هاتم ئەو دوکانانە هەمووی قەپات بوو بەس ئی تو کرایتەوە خێرەوە. کورە بابا هەموو قەپاتە زەینەوە لەبەرەوە یەک بستەعارد مایە بفرۆشن بستەعاردێک مایە معامەلەی پێ بکەن بستەعاردێک مایە بیکەنە خانی بستەخانێک مایە بەکرێ بدەن هەر هیچ شتێک نەمایە. دەزانی چیە بەڕاست پێ بڵێم ئێستا یەک ئەزمەیە هیچ عەردێک بەدەست ناکەین لەو شارێ بەس ئەم پێم پەیا دەبی هەموو شتێکم پێ پەیا دەبی لەو شارێ. ماشەڵڵا ئەوجە کاکە گیان ئەمن هاتیمە هەندێک عارد و مار دەکڕم. هەندێک عارد و مار ئەرێ وەڵای بەتەمامە. والله وابزانم عارد نمایە. بەڕاستەوە؟ بەس ئەگەر ئەمن لە بۆت عیلاج بکەم لا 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 بەس بڕوا دەکەی هەیە بەس گرانە. نا نا مشکلە گرانی نییە. نا. بەسەری تو بە تێرکە پارەم هەیە لە ماری. بە تێرکە یعنی چی بە عەلاگە؟ یعنی بە عەلاگە بە زەرە بە بونیا تەمەشاکە ئەتوو ساغی پارە زۆرە. ئایا باشە مادەم. بەس محاولەکم لۆ دەکەی هاردەک دوان سیانم هەلو پیا دەکەی. دەزانی چیە بەڕاست پێ بڵێم عاردەکەی لە جێیەکی زۆر باشە. جێیەکی باشە. بەس چیە ئەوە نییە یعنی کوردەی ئەوراق و مەوراق تەواو نییە. بە خۆم لەوە عیلاج دەکەم. تەمەشاکە دەبی ئەوراق و مەوراقی تەواو. زان چیە؟ ئەمن بەخۆم نیە بە پێنج پەنجەی لەبۆ تەڵخەی لێدەم. یعنی چی دەرمان نابی؟ لۆ خۆت دەبی بەس چی ئەگەر حکومەت تەداخولی کرد ئەمن تەداخول ناکەم چونکە حکومەت برا گەورەیە بەڕاست پێ بێ. بەس ئەگەر حکومەتیش بێ تەداخول بکاتن تەعویز دەکەن دەدەنێ بەڕێ دەکەن. ئەدی کە غەمت نەبی. ئەو باشە. تەئمین بەرەوەی. عادەکە لە شوێن دەرا. ئەتۆ غەمت نەبی دوای دەدەم جار ناشە. ئێ باشە. یاخۆ بەخێر بێ. بەس عادەک بینیە شازی عادە. کورە حەز دەکەی لەسەر بەحرێش بی. والله من قالوا خلوا سبع هذا الشيء ما بلايته سبحان الله ولا ولا مليونيا. كنا دام عادي لوين بفرشم. كوكبي مريخ. والله سوا. مريخ جربوا والله دار التلفزيون دي تمناه والله جمني نبوا. يا خو بخير يا شو ادري عم قوب خوتان. والله اما خدش لاي اوي ما ناوي تيا كل اتوبري كنا فلوس او لاي. ولا لو يفعل زورا. يا خو بخير يا خو بخير استرزاق. والله يوصل وتكوي. والله باش. يا رجال. شو بسيطة وشعادك والله قبسيته وشحاتك فين باش. تأمين با. بس معالفة بيش مزادة. تأمين با. يعني قد خب النبي. بومەلەرزە بوومەلەرزەی كلها هر اصلا بومەلەرزەی لێ ناداتن. ئەوها. ئەگەر دەتێ بوومەلەرزەش لەبەر لە یابان پارچە عادەکی جوان دەکڕم. تۆ زۆر چاک. فەرموو فەرموو. یا الله. فەرموو. بەخوا جێژ نەکەم. لا بەخوا. بەخوا جێژ نەکەم. بەخوا. باشە مزارم. باشە مزارم. یا خۆ بەخێر بێ سەرچاو. بەخوا بەخۆ دەچی. جێ بگەمە. بەخۆ سیارەکەی باشە. ئەمن بەخوا نازم کەر و مەری لێ خۆم. چێکەنە کورە؟ لەگەتم لێ لازم کەری باشم. دە باشە. کاکی برا ئەوە عاردەکەیە. هەموو لۆ خۆت. کاکە ژەنارم سیخەم نییە. بەسەتە عادەکەی نەبینم دەستم سەعادەکەی درم داناکەم. لە تەمەشاکە وەرە وەرە. کاکە ئەوە عاردەکەیە دیاڵە. ئەوە لۆ خۆت. ئەوە وا لۆ خۆت. ئەوە واز لۆ خۆت. ئەواز لۆ خۆت. ئەجا ئەوە ئاقارە سبحان الله. کورا من بەخوای ئەتوم خۆش دێ مەسلحەت تون دێ. بەزانم ئەجا ئەوە سعرەکەی چەندە؟ نەماگۆ پێنج دەفتەر. پێنج دەفتەر. خۆ پێنج دەفتەر پارەیە. تەواوی و کابرای بەخوا ئەگەر لە بازاڕی نییەوە. پێنج دەفتەر. ئەرێ کاکە قسەش دەکەم بەس خوا پێت ناخۆش نەبێ. ناوەڵە پێم ناخۆش نییە. ئەتوو تەواوی. بەخوا تەواوم نیوڕانە دۆڵمەشمان خواردیە هیچ عەیبمان نییە. پێنج دەفتەر یعنی پیاو قسەی دەکا. قسە چی پێم نییە عادە چی بە بەرەکەتە ها. ماشەڵڵا. بڕوا بکە هەموو ساڵێ شەش ڕێ لە بەس دۆمبەڵی دەبی. خوا بەڕایتەوە. دۆمبەڵان دۆمبەڵان. کیلۆشی بە 40,000 حەز دەکەم بڕۆ لە بازاڕی پرسیار. مشکلێک نییە. خەنی دەبی. واز لەوەی بینە واز لەوەی بینە. ئێستا پێنج دەفتەر تەواو. تەواو لۆ خۆت بی. بەس عاردەکە. بەس عاردەکە ئەگەر دەتەوێ بە ئاسمانەوەش ئەوە شتەش دیکەیە. ئاسمان چییە؟ ئاسمان ئەوەیە کە تەیرێک نایە حوڕی ئەگەر ڕاوی بکەی. یعنی حوڕی بە ساس بێ گرم گرم بەری دەیە. نا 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 ئەمە زگم بە تەیری تای دەست. ئەو شەی نا. دەکەی بخۆت. کاکە بەس عاردەکەم دێ. عاردەکە پێنج دەفتەر. شتەشمان خاتر بگرە. ناتانم بەخوای. تخوا تخوا یعنی چەند یعنی چەند؟ بەخوای حەشتەکەش وەرە دردا عەز دەکەم عەز دەکەم معاملە ئاوا خۆشە. پارەی کارتە چی والله مەمنونتم هاتەوە بۆ ماری من. پیرۆز بی. ئەوە تا چاوعکم دەکا. بڕۆ هەموو لۆ خۆت بی. ئی وهاش هەتا چاوعکم دەکا. ئەوە بەقەیف ها هیچ جارت چۆن؟ ئەدی ئەولا ئەولاش. دەتانی سپاس بکەی مەساحە چی دەینی؟ ئەی جوان. دۆت پارچە پارچە دەکەن دەتانی بکەی مزباح. قاعەی حەفەلات. لا لا عەفلێ عەفلێ ناکەم عەفلێ ناکەم. قاعەی ژنی نانێ. نایکەم. کەیف خۆت. دەکەمە مزگەفت. مزگەفت و مەزرعە و. دەیکەمە مەکتەب. کەیف خۆت. دەیکەمە مەلەوانگە. کورە ڕەبی وەڵڵاهی مادەم دڵت سافە پیرۆز بی. ئەی خوازەکەمە تڕافلایت. کەیفی خۆتە. بام. فەرموو. مارێ منە. فەرموو وەڵڵا دڵت سافە. ئەوجا ڕەبی پیرۆزت بی ئەرێ وەڵڵا. یا ڕەبی زۆر مەمنونتم بە قورعان. چاوەکەم. خوایە ئەو نێچیرێت لە چی لەو مینە ئەرێ کاکە گوتم تەواوی ئەتوو. ئەمە؟ هیچ عەیبم نییە نیوڕانێش تێر دۆڵمەمان خوارد. وەڵڵا ڕەبی عافیەتت بی. یعنی ئێستا تو مێشکت سافە؟ کورە بڕوا دەکەی ئەوەندە هەرزانە پارەی پارچە مەترە قەبرەکم لێ وەرگرتی. مەمنونتم. چاوەکە بی. فامۆش. ئەجە باس کوێ دوکانی ساعتە چی بکەین؟ پیرۆزی بی. مەمنون. ئەرێ وەڵڵا پیرۆز بی. یاخوا بەخێر بێیەوە. تو خوا کومەلۆت. وەڵڵا شتێک زۆر چاکە. یعنی بڕوا بکە ئەوەندە عاردەکە زۆرە. بەس هەرێشتا من عالی نەبوومە. حاجەکە تا چێن دەری منە؟ کاکە حتا ڕۆژئاوا دەبی خۆتە. یعنی تەماشاکەمە تا ڕۆژئاوا دەبی؟ بە دووربینیش تەماشاکە هەر هەمووی خۆتە. سبحان الله معجزەیە ئەوە. زەرە ئیشی من چۆن بۆ دەبینە با ئەوە چی بکەین؟ عقد و عقودات و تەرتیبات و دوام بی دوایە ئەوە نییە؟ تەوقیعی نازەری؟ بەخوا هیچ داوە دەدرم تەوقیعی ها. ڕەحمە لە بابت. بەس بزانە چێ دەبرای خۆ. ئەمن لە عەقدەکەی نووسیتم ها. ئەو عەقدە ئی خۆمانە. زۆر چاک. بەس چیە ئەگەر حکومەت تەداخولی کرد ئەوە خۆزیان حکومەت برا گەورەی خۆمانە. وەنیە بەس ئەگەر ئەویش لێ دۆرگرتەوە تەعویز دەدەنێ. زۆر چاکە زۆر چاکە زۆر چاکە. ئەوجا ئەوە بەعیەک مەعیەکت نەدەمی؟ کورە سیقە هەیە. بەڕای سیقە هەیە. پێمە پارەم زۆر ئەی قەناعەتە لەمان چیە؟ بەخوای زووتر باک بای پارەشت زۆر بایە باوەڕ دەکەی لە چی عەرتم دەدایە؟ شوێندە لە مەنتیقەی زۆر عەنتیکە پڕی دار و درەختە. لە شوێندە شوێندە ئەوە مەنتیقەی غانە. شوێندە غانە ئەفریقیا. خانە لە شوێندە خزمەکانە هەموو مەنتیقەکەیان فرۆشتیە. نا. باشە. جێری کەشێ حەز دەکەم بدەمێ بەس بەڕاستی ئێرە کۆ ئێرە. ئەو شین و میرانە چیە؟ ئەوە نابێ بدەی لێرە. بەخوای حەز داکەم خۆشم دەوێ لا لا. ئێرە پڕی سەمەکەتل قرشە. بەسەری کاچی تەمەشاکە ئەگە بگەرم لەوانە لێکوان. لا فرۆشرایە خزمەکانم فرۆشتی زیاد. ئێستا خانەکە من لە چێندە عادەکەی خانیەکەی تو ڕاستە بەڵم ببینەوە. چاو قەپات کە چاو قەپات چاو قەپات ئەوەتە بکەوە دیتەوە توخوا هیچ خۆشم هەیە بە قورعانەوە. ئەو پێشم مزگەفتە ئەوە هەموو شتێک تێدایە. بەڕێزەوە. خۆت بە ئیسراحەت خۆت پیاسەی خۆت دەکەی. وەڵا خۆشە. یا والله بابا محتەرەمی. خۆ جیرانی خراپم نییە. چێ؟ ئەو عادە چۆلەکە. بە شەرەج دەبینی. وەڵای والله. مەشغولی ئەوەی ماسی خۆی دەگریتەوە دەستەوە. خۆت ماسی بەڕوونی دەکەی هەر احتیادیە. دەتەوێت ڕووژ. گەل عەزمە ماسی نییە. عەزمە سەر پێش چییە؟ وەی بابە ڕۆڵە نعمەتی خوارە. بە عادەش واز دێناینم ها. کورە ئەتوو بەس پارەی بینە. خەمت نەبی. ئەو کوڕ عەرزێت بەکامی لێ دەبێ. بەسەر ئەتوو ساغی بەسەر دوورە مال بە تێرکەم هەیە. الحەمدللە چە بەس شارەکەی ناردێ لۆ خۆم کڕیتمەوە. دەمەوێ. کایرۆ. دەمەوێ هیچ خۆ دەمەوێ. دەمەوێ ئیشم دەوێ. عەقد بکەین. ناوە با ببینەوە دنیا وەنێ بەشەرە دەبینی ئەز ئێستا ئەم دەڕۆ. لۆ. وەڵای دەڕۆ. کورە ئەتوو ئاخر نعمەتت خۆی کێوە دەبێت؟ کردم شەعادەکەی دەکەم کەیفم پێ دێ ماشاءاللە. دەزانیت چ بکڕە لە خۆت دووربینێکی بکڕە بەکەی بخۆ تەمشاکە. هەتا ڕۆژ ئاوا ئیمنە. کورە کەس محاسبەت ناکا. بەقوربان. عەقڵت هەیە. بابی بابی. والله مەمنونتم بەخوا. چاوەکەم نانا خزمەتکارم. یا الله. هەردەم خزمەتکاری مشتەری وەشتوومە سەرچاوم. خزمەتکارم. باسی عەرز لە چیە ئێستا؟ وەڵا یەک مەتر عەرز بەدەست ناکەویت. بۆ؟ بەدەست ناکەویت ئەزمەیە. هەر بابایە کە عەرز دەکرد و دەڕوا. دوو ئاغەمی دەخۆی ئەو ئاغە چ بوو؟ خۆتی شکردەوە. جا تۆ خەم نەخۆم. تۆ بزانە عەرزێکت بۆ باوکی من پیا کرد؟ دوای دەبینەوە بەزە تو خەم مەخۆی بە قورئان میوانێکمان بێ قەشمەرمان پێ دەکا. دەلێ ئەو ژنە زەعیفە چیە لێرە دانیشتیە؟ هەر جوان نییە. ئێ باشە تۆ قەڵەو بە با من زەعیفم. بەڵێ نابیتن نابڕک بۆ. حەزم لێیە قەڵەو بێوە چییە واز زەعیف لەوە. جێ بدە لە بۆ بابت دەبینەوە عەرزی. تخوا بەڕاست؟ ئا. یعنی تەلەفۆنی بۆ بکەم پێ بڵێم؟ نا نا ئێستا تەلەفۆنی نەمەکە بەس ئەکیدی لۆی دەبینمەوە. لە مەنتیقەی ئەو نییە خەزووراوەی. دە باشە باشە. پەچی نوێیە؟ بەس بە سعرێکی مناسب نەکرا. قابلە من قۆڵی خەزووری خۆم دەبڕم. کەس نەما لەو دنیا قۆڵی خەزووری خۆم بڕم. مشتری زۆر لە عارد لە دوو عارد دەفرۆشم. عارد لە دوو عارد. عارد لە دوو عارد. وازیشمان باش دەبی ئینشاءاللە ئینشاءاللە قەڵەو دەبی. حەز ناکەم ژن زەعیفیەوە خۆش نییە. پیشبووی لە ئەفریقیا نامە قارە ئەفریقیا ماشاءاللە پارەمان زۆرە ئەوە زۆرە. ئێ باشە تۆ با تۆ قەڵەو بی. قەڵەو دەبین. طبیعی ئێستەشی. باشە چەند چ کرد تو؟ چی؟ پارەی چەند زۆرە؟ چەندی نازانم پێی نەوتم بەس پێی وتم دەتی سعرێکی مناسب بێت باش بێت. دەفتەرێک و چی ئەتێ لێی بخۆی؟ دەفتەرێک و کەسری هەیە کەسر. ئەتێ لە ئەویشی بخۆی؟ ناوەڵا پارەی چێ خواردیە من؟ لە ئیش قانجاز بکەی؟ پارەی کەسم خواردیە تا ئێستا؟ کەسێ لە خەزووری خۆی قانجاز بکە؟ وەڵا قازانج ناکەم بەس ئەوەی بەخۆت زانی جەماعەتی ئەولاولای دەڵاڵ و برادەرەکان. ئەخە زانی چیە لەبەر خاتری من. ئێ. شتێکی باشی بۆ بدۆزەرەوە باشە؟ باش بەسەر چاو. جا ئێستا چایەکەم لۆ بینە. بەسەر چاو بەس هێشتا پێ نەگەیشتووە. وەڵا ئێ دەرە شەربەتەکەم لۆ بینە. شەربەت دەینی نارێم غەمی دەخۆی کچەکەم بەخۆ بە قورعانی چ بوویەوە ها نیو کیلۆ گۆشت پێوە نییە. ئەلو. ها شەمۆ؟ هەها هوستە لێدەسە سەحات و لێزانێ. ساغ ئۆڵەسان. هان سەیرەکانی یە تو؟ یۆ وەڵڵا هەڵە قارب بدمیب. یۆڵ بیبتێ؟ لاستیق سەنترپۆتێ تەمام داجێ. لاستیق هەڵم سەنترپۆت خولە بخەوە سیارە سەنترپۆت هانە. ها ها دەبڵە تەمام داجێ. سلام علیکم. دانشە دانشە بەخێر بێ. کورە تو مەلیچ دانشە بەخێر بێ. یۆ یۆ ها ها ها. جوازری زارە حەیات. نەغەدە پەرە ئێستاد و وێڕا. بەس مام سێرەکان ئێرە. نە پارەسێ. پارە مشکلە داجێ. چێوە چێوە. ئەوە شەریکەت تورکیە. ڕایسەوە. ها ها. یۆ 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 یۆ. ها بلام سي لحمة مظبوط مظبوط لحمة لا. استكوا استكوا. هو شركة تركية. پێک وەدەنێ؟ كنا لا بتمام عادة كما هو همو شقة وعمارات. ڕایسەوە؟ اه. نواخ. سەیارەکە و عیندی بتار. وەڵا ئید چۆک مەمنون. لەگەڵ چی لەگەڵ ئەرێ پێم لە عەردەکە دەفرۆشێ تو؟ بەخوای ناوەڵا. بەڕاستە؟ لەگەڵ عەرد دەکڕم. وەڵا؟ وەڵا دەکڕم. ها ها دەبڵت نە دەبڵێ نە شێ پاترەکان دانیشتن سەیرەکەی یۆڵن. Ne patrisi? Aybi yok diye odan. Deli olup sen. ها ها گەراجی سەیارەم مارەتە گەراجی سەیارەم ناوێ. کورە ئەوە شەریکە زۆر نیمە ئی تورکیە کاچ خۆم. ئێ. ئێ دراوە سەبرتەوی ئەگە عەردەکە دەفرۆشی ئێستا بە خاڵ. دەفرۆشم برێ برێگە عادیە دەکڕم. وەڵا؟ وەڵا. شۆران بلام سەیرەکان جاتێ. ئێ گزۆز چاکلیب تو برام گزۆز دەرەحیمە لاوە. Şamo ne güzel Bozurup sen yemeden binade. بە قوربانە. شۆرامە چێ جۆزنی زارنا. İyiydi iyiydi. İndi canım. فێماللا ها پێ برێ کاکە. خۆش جاردوو. خۆش بەڵدێ. باشە. ئەرێ کاکە پێ نەبووە دەتوو؟ لۆچە؟ گوتم عادیە لێ دەکڕم. ئێ دوای تەلەفۆن دەکەمەوە. پێ برێ کاکە عاد و مادیم دەکڕم کە ڕاوە ناستم. جێب دەمەن بڕوا بکە ئەو شەریکە تورکیە تازە خۆ جێ لێ بوو. هەر جێم لێ بوو. حتا بەحسی پاتریشی کرد. ئێ. خۆ قەزدم بەحسی عاردیشی کرد. تێگەیشتم. گوتی ئەگە دەفرۆشتن براتە مەحموود دەکرد ئەمن ئیمارات و بینایەت نافرۆشم. ئەو خانێ دارەکان ئەوە چەند جوانە. نافرۆشم. دو. ئەمن دەکڕم. بەڕاستە؟ ئەمن دەکڕم. ئێ باشە بزان چێخە من نەبی ئەم برادەرەکەم یە قسەی لەگەڵ دەکەم. ئێ دەست چاو. بزانم عاردەکرد نالاتێ. ئەتۆ تەلەفۆن ناخباوێت ئێخوانە قسەلەکەی. وەنیە؟ وەڵڵاهی مەمنون. وەڵڵاهی پێ دەرێم. بۆ خوای نییە کەسی وەشت و باشم بەدەست ناکەم. کورە من نیعمەتە چێ خۆیان نادە قیمەتی بزانێت و دەزانم. ئەو پرستیجی لە خۆی. وەڵا ئەوە باشترە. کێندی بخۆ. ئەلو نێزان سات سەحاتو نەزادە. ئەرێ وەڵا. ئێرە ئێرە مەزبووتە لە لامسە. ئەرێ بە قورئان پێ بەرێ با بەخێرایی بێتن. ئاها چۆخ چۆخ مەمنون. سۆرا من جەبرە ئیش بزوار. برێ جادر گوتی چۆخ چۆخ سەلام برکۆ. چۆخ چۆخ سەلام برکۆ. وەڵڵاهی ئێسکە سووکە. وەڵڵاهی پرستیجی بەخۆ. یا خۆ بەخێر بێ. ها ها فێمالە. کاکەوە ڕازی بوو. ڕازی بوو. عادەش هەیە. دەدەینە ئینشاڵڵا لۆ خۆت بیسراویش. کورە هەموو دۆ. سەلام عەلەیکم. کورە هەرزان هەرزان نییە. یا خۆ بەخێر بێ. برم عادەکەم ناوێ نام. ئەدی. دەمێ عادەشی باش بێ. باش بیتە؟ یانی لەبەری سەعات بکەم. عاد زۆرە. ئەم لۆ فرۆشتنەوەم نییە. ئەدی. ئیشم پێ. هەر لۆ خۆت. هەر عازم نییە عادە بکەم. ماشاءالله ئەمن عالم دیتە هیوایەتی مەسەلەن کورە نەوعە شتەکە بەس ئەتوو مەرەخسە بەس عادەکە کەوە. عازم نییە عادە. یا خۆ بەخێر. زۆرە. خۆ نەفەری زۆرە بەس ناس بکەن هەم کەسە چی. هەڵبژێرە بە کەیفە خۆت. سیخەم بەم کەسە چی نییە. خزانت چە بەڕاستی حەزم لێ لە جەزیرەی وات وات پارچە عادەکەم دەرێ. دەزانی معاولەکەم لەو بکەم. ئەگەر ماشاءالله نەفرۆشم. معین ئێرانە. چێن دەرە؟ والله ئەو ئەمر ئێ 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 ئێ. ئێرە؟ ئێ والله. کورە ئێرە پڕی ئەوەیە. نا نا نا. خەڕاسینە. ئەوە تڕاست بکە لایتە. ئێرەم ناوێ ئێرەم ناوێ. والله ممنونتم بەخوا ئەو چ تەعەدیکارە لەو پارەکەی. ئەمە لەگەڵ لەگەڵ تڕاست بکە لایتە. ئەو کابرا بێتن ئەوە شەریکە تورکیەکە بە برایەتیمان لە بۆ شتێکی دەک ئەوە هات ئەوە هات. Selamun aleyküm. Hala buyurun buyurun. Buyurun, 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 xoş geldin. Ya xo buyurun, ya xo buyurun. Xoş geldin, xoş geldin. Türkiye ama. Neresi Şamo? Sağ ol. İnsan. Selam aleyküm, malum selam, iyi olsun. Tamam de valla. Valla. Çok iyiydi sana otomobil. Şimdi satsan. Yo yo. Mesela şimdi malum ki dablakan yoktu. Bu çiz iyi tertip ile tertip. Tertip ederim. Satsan yoksa yok. Yo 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 satmam. Piye biri piye biri. Malum ki doldur. E dolduran ya adamı dolduramaz. Zero gaz kurisine. نا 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 کاک کاک شەمۆ ئەمن معمول دۆدرمە ناکردم. Doldurma diyemez. Kaç Ama baraz mı? Şimdi şimdi. Ote ote usta. Adam Allah Allah o şirket Türkiye'ye. ئەوە یا خۆ Şimdi şimdi. بابم. Hacı Cadir Ballak. Malak. Milyoner. Oo çok Hacı iyi. Cadir Dozum milyoner. isra. والله تو دۆزم ئیسنا. کاکە ئەوە دەزای بەڕاستی دەبێت ئەگەر عەردەکەی دەفرۆشی دەکەمە عیمارەت بەشری چی؟ ها ئەو ئەو نەدەفرۆشم شریکاتی Niye ناکەم. bu adam? Şimdi bir de servis. Sen hak olmasın. Malımse doldur benzinler. کاکە معمول دۆدرمەم ناوێ. Ne dondurmadan olmaz. Bak sen satma ha. Ben de çok para veririm. Tamamdır. Çok para çok. Çok para. Ha çok. Sen bak. کورەکە سەر توچە پارم هەیە لەمارێ Ha, malımse seyrekan yoktu. Güzel kuşun kur, güzel kuşun. Ya adam kuşun hams şey var. Yani oğlum mazbut. Ha vallahi mazbuttu. Çok çok mazbuttu. E bak güzel olsun lahimiyet tuz. E bir ayıp ha. Akid. Ha vallahi. معلقە دەشێ معلق زۆزاوە. Kuru baba, kuru Mahallek ard, zuzağı. kuru ardaka. شتی وا یعنی نعمەتێکی خوا ئێ دەیان کاک با پێم نە نعمەتە نە نعمەتە بنێ بنێ لێ. سەر حەق خۆر باسم بۆ فەقیرە دام دە. ئەتوو هاوارێک لەو کردن. کاکە بەڕاست پێ بڵێم ئەمە برادەرێکم هەیە. ئەی خۆمان پڕ بە زۆر زۆر وەزانی سەرچی. ئەوە زۆر بەس کەس بارە زۆر خۆش چاڵ خۆش چاڵ. خۆش چاڵ کاکە. سەیرەکان مەزبووتێ لە ها. یۆ والله چۆ مەزبوط. بیر شوخت ئیسامرا بیر شوخت ئیسامرا. ئەوەش لە قشتێ دەمەوە. تمام. ئەتو پێم بێ بزانە ئەمن عیلاجە کلۆ دەکەم برادەرێکم هەیە پارچە عەردەکی هەیە بزانم ئەگە فرۆشتیەوە ئینشاءڵڵا بە قسمەت تو دەبیتێ. خۆ مشکلەی نییە. کورە حەیفت نەکرد حکومەت چییە؟ برا گەورە. ئەگەر حکومی بوو حکومەت ئەگەر دەنیش بکە تەعویزەکە دەداتێ. کورە ئیدی کە عەردی ئەها لێرەوە بگرە حتا ئەو سەری خۆمانە. بزان چێ دەفرۆشی. یور برازەر عەردی خۆمان. والله من هذه حياتي خوایە وەردەجێرا لە بۆ من. ئەلو یاخۆ ئۆڵدێت و یاخۆ ئۆڵدێ. چۆن چۆن. خەلیل کاکە کورد کاکە عادەکە تەفرۆشیەوە بە قازانج بەڕاستی تە بیر دەفتەر دوای دەتونەوە دوایە. ئەوە چۆخ و مۆخن و چۆ مچۆخانە. خۆمان کاکە دوای دەتونەوە باشە بە دەفتەرە قازانج. دەدەم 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 دەدەم. ئەگەرە بە خەبار بچۆ خوا حافظ. من دەبی دەفتەر. من سەیرەکان سەرمان بیر دەفتەرە. ئێوە من سەیرەکانی بیر دەفتەرە ئیجمو وەرەقەیە سەتەرە. هادی وەختە. مانم چ قوربان وڵم چێڵ وڵم. مانم چ بیر دەفتەر؟ نافرشم لێم کردم ئەم دەفتەرە خێردم نافرشم. بیر دەفتەر ئەون وەرەقە. لا، لا، لا. تمام. بزان تەماحی عادەکەدا. نافرشم بزانە بەشەر چەند چاوی. نافرشم کاکە لێمان گەڕێ. ئادونادە زادە؟ جۆزمی زادە جۆزمی جۆزمی زادە کاکە بڕۆ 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 ئیشتاش ئیش جۆزمی زادە. بڕۆ ئیشی جازم یەوە سات. ئای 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 ئای. قوربان وڵم. یۆ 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 قوربانی من مەبە. سەرێوە. نافرۆش. نافرۆش. يا عادة كده من دست لا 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 سۆرە جان سۆرە جان سان. بەجێ لەم سناعەیە سەیرەکە باخم نزای. تمام. پێم الله. بڕۆ بڕۆ شەریکەی جازم بڕۆ ئیشی جازم زادەی بکە. ئەمە قەت دارێ بە تو زەرەر بکەی. مەمنونتم بەخوا. ئەرێ بەخوای. ئەتو چ عادەکەت دەوێ مەسمونە. یا ربی خوا زۆر مەمنون ئەو نێچیرە لۆ بگینە. والله مەمنونتم بە قورعان. وای مەمنونتم ئەو معجزەیە لە چێ لە بە مناش. کابرا عادەکەی نییە بۆ لە شوێن دەرەوی دەفتەرە خێر. ها؟ دەفتەرە خێرەکە. لەو مەنتیقانەیە. ئێ زۆر چاکە لەو مەنتیقانەی لەو بەری. ئەو. ئێ بە قوربانم بم. معاوەلەش ئێرەم لەو کە ئێرە ئێرە. چی هات؟ ئێرە ئێرە. بەخۆی ئێرەمان بەکرێ ئەوە ئەوانە هەم بەکرێ ئەو مەنتیقانە. برەوە ترافک نایتەوە. ئەوە ئەو ئەو زان چیەوە چەند قەراسینایە لێرەیە. ئەدی ئەو بەری. ئەو بەری ئەوانە بەخوا پرەک سەر ساردن ئەو سەرماتان لێ. والله لە زۆر ئەو بەری سەر خۆشە بە قورعان. کورە دەست بەدێ دەست بەدێ ئێرە پڕی قرشە. دەستم دەگەزی. یاخوا بەخێر بێ. ئەو جلۆ لە ئێوە داوەتی من بە قورعان مەمنونتم. حەزم لێیە. لا والله بە کفتێ. حەزم لێیە بچم تەماشا عاردانە بکەم و فەرامۆشەکە. باشە. باشە. عادی خۆتە. تەماشا عاردەکانی خۆم دەکەم. دوبڕە بەقەی بخۆت. راسێ بکە سەرچاو. بەس تو علاقە لەسەر من نەبی. نا نا. هذا مشاكل هەر یەکێک عادی هەبوو مامی خود عادی دەکرد. کورە بکڕۆ باوە بکڕۆ. قازانجم بدی ئاخر نەبی. بڕۆ حڕی هەموو لەو خۆت بی. پارە دەکەم بەجی بێرم سیخەت نییە. پارە دەکەم بەجی کورە بێرم. پارە قیمەتی نییە بە خۆت پارەیە تو. مەمنونتم والله. ئەبینە بڕنوێشم لۆ بە زەحمەت نەبی. چەند جار گوتم ئەو جغارەی بۆ خۆ خراپە لۆ سینگی. تەگەشتنەوە عاردەی؟ ئەوە عاردەکەتەوە ڕەبی پیرۆز دبی. کورە عاداوەوە؟ ئەرێ وەڵاوەوە. کورە ئەم کەند و جۆمەوە. کورە بەڕاست تعدی نەبوو عاردمایە. یە کورە دەم کەند و جۆمە دێ من. کورە کاکە لۆ دەبشۆ ئەوە حازرە نەبا نە قۆرتی دەوێ نەبا هیچی نا ئەوە یەکسەر بالدوێ دەکرێ و خاوێسە دەکرێ. وەڵا گە بیکەمە مەزرا بیفرۆشم لۆ لۆ چمەوە. ئەویش پارەی دەکا. دەتانی بکەیە مزباح ماسی نا بەخێ بکەی. ئێ. کورە دەتانی بیکەیە هەموو شتێ. کورە ئەم کەند و جۆمەم کاکە نامێ وەڵا ئەم کەند و جۆمە. دواتر ها دەفتەرە قازانج. وەڵای سەوا. ئا یەک دەفتەر ئێستا قازانج دەدەمێ. ئەو کەند و جۆمە دەفتەر ئا ئێستا یەک دەفتەر دەدەمێ ڕاوەستە. هارگران بوو؟ چێ؟ ئێستا ئەو دەفتەر قازانج دەدەێت. ئێستا ئەمن دەدەمێ ئەمن ئا. نافرۆشم کاکە نا بەخوای. کاکە ئەو کەند و جۆمەی خۆم نییە؟ با. نافرۆشم. ئێدە پیرۆز بی. سەلامەت بکە. بزان چێ بەڕاست پێ بڵێم. مادەم ئەوە مادەم ئەمرۆ تو تەباینە یەکیمان خۆش دەوێ. مەمنونتم. داوەتی بی لە کەبابخانەی ناوەندی بازاڕی. یعنی ئێستا ئەو کەند و جۆمەیەک دەفتەری خێرە؟ ئێستا عینادی دەکەی؟ نافرۆشم نافرۆشم کەندی تکەن لەو بەری کەندی تکەن نییە دەکڕمەوە. بابا تو بەڕاستی عارد بەدەست ناکەی هەر نمایە. دەفتەرە قازان دەدەی بدە نابێت نافرۆشم نافرۆشم کاکە نافرۆشم. ئەرە باشم. ئەو دوا لە خۆم پر دەکەمەوە و ڕاست دەکەمە ئەوە مەزبەح. ئاف کورە وەڵڵاهی فکرەکەی. وەنیە ئەتۆ دەزانی چی ئەمن ئەتو زۆر مادی کردیە. نا تیانیە. دەچم داوەتت دەکەم. ئەتۆ من داوەت دەکەی؟ داوەتت دەکەم لەسەر قەراتی. نا ئەمن داوەت دەکەم. نا والله ئەمن لە بن قەراتی. بەخوای نا والله. ئەتو لەسەر قەراتی ئەمن لە بن قەراتی. ئەمن دەهینمە تۆ دەهینمە سەر قەراتی داوەت دەکەم. ئەمن دەتبەمە مەتعەمەکی زۆر زۆر خۆش بە ئیسراحەت داری بخۆی. باش. نەباش. ئەتە لەوێن دەری بزانە عادەت کە ناکڕی. فەرموو فەرموو. والله مەمنون. دەفتەرە قازانج. نابڕم. یەک دەفتەر. نابڕم. بەس تێبگەم. ئەمن داوەت تومە داوەتی منی. ئەتوو داوەتی من. بەڕاستە. زۆر پیاوەتی لەسەر من هەیە. دەمەوێت بەڕاستی حەز دەکەم پیاوەتی زیاتریش بکەم. لێنە برا بابا ئەو قەڵاتەش بۆ خۆش. برایتەوە. ئەوەش بکڕەوە. قەرات لێ فرۆشی. ئەرزانیش. تاپۆ ڕقم. برا بابا مشکلة لێنێ عیبی من. مشکلة حکومەتی عیبی. تۆ مشکلە حکومەتی و حکومەت برا گەورەیە. ئێ دەتەوە مادام برا گەورەیە مشکلە نییە. ئەدرۆ ناشتشکە لەگەم بکەی. ها. منارەشم بفرۆش. ئێ لۆ زووت نەگۆ. ئیتر تو سوالم قەرار عیدی تووە. کردیتمانە پارک کاکە. بە پارکۆ لۆ. نا نا ئەوە لۆ عالمێ. بەس ئەوە لۆ خۆت. برایتەوە. لۆ خۆت کورە. یعنی قەرار فرۆشە عادی من. چێ بدەمە؟ چێ بدەمە؟ مەجموعە دەفتەرەکەم پێوە شتۆ عیلاج دەکەم. هاتەوە. چێ دەعوەتە ئێستا؟ ئێستا دەعوەتی من دیسان. بفەرموو دەی. دەباڵ. دەبڕۆ دەی. یا خۆم خێری. ئەو زۆچەت کەتە بن دەستی کابرا هەرچای بە پارێکەتی ئاغای لە خۆ نەمایە. کورێ وەرێ ئەو هەموو عادەم کردیە ئەو هەموو عادە بە پێش دەفتەری. بایە من ئەو هەموو عادەم کردیە هێشتا پارەشی زۆرم مایە. ئەمڕۆ دانیشم. دەرێم ئەو کابرایێ دەرێم عادەت و پارە لە من. دەچنی دوو ئیشە دەکەم. خانیم ناوێ. دەرێم وەتو بەس عادم ببینە پارە لە من. عادەت و پارە لە من. دەچمە دوێ وا دەزانی نییە. دەبی عادەشی نییە لەو. ئەو دنیای دەکڕم. خێر بخوا تەلەفۆنە بابزانم چییە. یا الله یا الله عادەت و موبایل عادەت و پارە لە من. ئەلۆ کاک زادر مەلاک ئەتووی؟ ئەمنم ئەمنم ئەتوو کێ؟ کورە شەمۆ بە شەمۆ ئەبو العقارات. کاک شەمۆ کوی؟ ئەرێ وەزعت کووە؟ والله ئەمن وەک تۆپی ما تو کوی؟ کورە کاکە زەنچە بەڕاستی زۆر تەلەفۆن لۆ کرایە مشتەریش زۆرە حەز دەکەم عاردەکەی ئەوەی لۆ تومان دانا بوومان دێ. بفرۆشم؟ ئا لۆ خەزورمە وەڵا حەزی لێ عاردەکە لۆ مەبیتن. نافرۆشم ئەمە عادی هە نافرۆشم دەکڕم بزانە عاد هەبی لە جێشی دەکڕم. ئێ کورە بابا دەفتەرە قازانج دەدەینێ. دەفتەرە قازانج؟ ها یەک دەفتەر. نافرۆشم کاکە نافرۆشم. ئێ بابا لۆ نافرۆشی لۆ یعنی دەفتەرە قازانج داخست دەوێت و. بەخوای عەزم نێنێ من زانین چیا هەر عەزم نێ عاردم هەبی. هەر حەز لێ عاردتەبی؟ بۆچی من دانی خەرچی ئەرێ بەخوای. دەزانی لۆ تم خۆش دەوێ؟ لۆ؟ کورە وەڵڵاهی دڵت ساف بۆیە سووکە. وەڵڵاهی مەمنونتم بەس کاک ئەلۆ. بەرە بەرە فەرموو جێوان لێیە. خوا کاکە پێم برێ بزانە عارد و مارد نییە لە لایەکی لەولا لەولا. بەخوا دەگرم هەیە هەیە عارد زۆرە لۆ تو. مەمنونتم عاردم لۆ ببینەوە عاردە تو پارە لە من. بڕوا دەکەی خۆ بەخۆی عاردش نەمایە ها بەس لە بۆ تو متەوەفیرە. مەمنونتم محاوەلە بکە. چاوەکەمی ئەرێ ئەلۆ. ئەها. ئەرێ ئەوە ئیشەکم بە جەنابت هەبوو. کوێ لە خزمەتتدا. ئەرێ پارچەی هێسکەکتان هەیە لە مالی هێسک؟ هێسک؟ ها. لۆسا. وەڵای بەتەمامە نۆکاوە چ بکەم نۆکاو. نۆکاو بەخوای نیتم بەس دەعوەتت دەکەمەوە نۆکاوی باشە؟ ئاخ بەبێ هێسک نابێ بەڕاستی حەزیان لە هێسکیە زۆر. کاکە شەمۆ. بەڵێ. لۆ نایە مالەمە کاردیمان هەیە. کاردی؟ ئەرێ بەڵێ. ئاخر ئەوە بەڕاستی جەماعەتی ما کاردی ناخۆن ئەمە بەڕاستی حەزمان لە هێسکی هێسک. ئەرێ بۆنە چێ دێ کاک شەمۆ؟ هیچ نە نە بۆنی سەگ و شتی وایە تیا نییە. لۆ تو لە چێن دەری؟ لەگەر سەگەکەی خۆم دانیشتی با. دەگەر دانیشتی کوێ تو؟ لەگەر سەگ. دەخوا حافیز. سەرچاو. سەرچاو سەرچاو. زۆر خشیمە کاکەم عادی نافرۆشم ئەم بەس عادی دەکڕم عادە تو پارە لە من تەواو با تەلەفۆن لۆ خلە مەسەعی بکەم خلە مەسەع یا الله کا خلە کوی باشی سەلامەت بی کاکە ئا وەشی دەوامت تەواو بوونیا ڕاشۆڕە بێوکن مارێمە یەک ئیشم پێتە ئا وەشی دەوامت تەواو بوو وەرە کن مارێمە بابی بابم خە سەرچاوم. ئەگەر ڕۆحی مەرد. خێر بێیتەوە. خۆش بێ حەیاتم. وە لە کوێ بووی؟ لە دەرێ بووم. خەبەری زۆر خۆشم پێیە. چیە؟ عادم لە بۆ بابم دیتەوە. تخوا بابەکە لە کوێ؟ لە ئەوەی قۆڵبراوەی. لە قۆڵبراوەی؟ خەزم لە ئەوەی لە خەزوراوەی. لە خەزوراوە. ئەخەرێ بێ بە تەلەفۆنێکی بکەم. بەس کات سەرم نەکە حەیاتم ئێ بەخۆ زانگرانیە. بێ عادەت خەزورم خەزورم خەزورم. نانووسای یعنی خەزور. سەلامیشی لێ بکە بڵێ عادەکە لە مەنتیقە چێ. چۆنی؟ چاکی؟ من زۆر باشم. شەمۆش زۆر زۆر باشە. خەبەری خۆشی پێیە بۆت. ئەڵێ عەرزێکم بۆ دۆزیوەتەوە لە غەزوراوە. ئەڵێ بە چەند؟ دەفتەرێک و شتێک. ئەڵێ بە دەفتەرێک و شتێک. ئەڵێ چی لێمە نزیکە چی؟ ئۆ مستەوسەف لە پێشتا لەولای ئەسواقە. ئەڵێ لەولای ئەسواقە. سەمونیە لەولای ماست فرۆشە لەولای مەسینە فرۆشە. لەولای مەسینە فرۆشە. مەکتەب. هێواش هێواش. مەجالی منیش بە شتەکە زۆر زۆر ڕاقی جێ. نا نا مەسینە فرۆش ئا ئا دوکانێکی لێ چی تر؟ ئێ هەموو شتە لێ کۆڵانە چی لێ پێ بڵێن کۆڵانی قۆڵبڕاوە. ئەڵێ کۆڵانێکی لێ پێ بڵێن قۆڵبڕاوە. ئا ئا ئا. نازانم. ئەو نازانێ ئەم دەزانێ. شتۆ فەقیرە زۆر خۆش لە مادا شتێ دەزانێ. ئێ ئەڵێ قانجازی تێ نەکردووە؟ کێ؟ لا والله ئەمە قانجازی بکەم نا بەخوای. ئەڵێ نا باوە گیان. بیا کە دەفرۆشتەوە ئێستا تە وەرە قازانج دەبێ. چی؟ بێ دەفرۆشیەوە؟ ئەڵێ فرۆشیتەوە باوکە؟ بە قازانج. نا ئەڵێ نایفرۆشم. وا بێ بفرۆشتەوە. مشتری ڕاوەستاوە لە ئەوەی قۆڵبراوەی. ئەڵێ مشتری ڕاوەستاوە لە قۆڵبراوە. ئا. ئەڵێ قانجازی تیایە؟ دە وەرەقە ئێستا دەبێ. ئەڵێ دە وەرەقە ئێستا دەمێ. ئێستا ئێستا. دەی ئەڵێ نایفرۆشم. بابا دە بفرۆشتێ مشتری ڕاوەستا عادەش دکێنە دەبین بۆ لەسێکی زۆر زۆر باشتر. ئەڵێ ئەڵێ باشە باش با بەدڵی خۆی کە. ڕازی بوو؟ ئا. وەڵڵاهی خەزوورە نەکەمە. ئەی چۆن؟ ئەڵێ بەس بە شەرتێک ئەبێ ئاگای لە کچەکەم بێ. لەوەی باشتر؟ ئەڵێ لەوە باشتر؟ باشە دەی. چ بکەم لەوەی باشتر؟ سەلام لێکە. باشە باوکە. ئیشە نەبوو؟ سلام بدەیکم کە دێ خوا حافیز. والله عقل. دەست خۆش بێ. بڕوا دەکەی ئەم مەسڵەحەتی بابی تون دەوێ؟ زۆر یانی عادەکەم ڕاستە ببیتەوە دەفرۆشمەوە لە بۆی بە پارەکی باشیش. دێ باشە ئیستا خواردنێکی زۆر خۆشم دروست کردووە. کازم کەبابی؟ نا. ئەدی؟ شتێکی. یەپرەخ دیبی؟ نا مفاجئەیە. یاڵا. ئەوە بەسەو بۆ خۆتیشت مەکەوە. دە وەرە کاکە دە یا خۆ بەخێر خۆش خۆ لە ئیش نەکرد وەزعی بەلەدی و مەلەدی کوا ئیش باش دەڕوا واللهی ئەمن باش. خێر و گاز کردن. خلا کەتبە ناو ئیشەشی ڕاست ناو خەڵک بوو. ئەدەبی ئینشاڵڵا دەفەرموو. عادەشی زۆرم کڕیە. هەت کڕیە؟ ئەرێ وەڵا. لە چێندە؟ وەڵڵاهی لە کابرایەکم کڕی عادەشی بەس باشم کڕیە. عادەکم کڕیە بێ مشکلە. ئەسە ئەو عادان لە دەرەوەی شارەوانیە لە ناو شارەوانیە لە وەڵا لە دەرێ لە ئاقار دوورە تو پێ نازانی. ئەدی تاپۆ؟ تاپۆ ماپۆ هیچ نییە. کو هیچ نییە ئەدی وەرەقە تاپۆ کو دەی مام هیچ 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 عاشقە. لە چ عادانە چێندەرە؟ عادەکە لە ئاقارێ دوورە. تۆ پێ نازانی. ئەو عادە دوورە کابرا گۆتی ئەتۆ هیچ مشکلت نییە. ئیلا کە حکومەت بۆ جواب ئێ حکومەت برا تۆ برێ وانە هیچمان پێ ناکرێ. قەینا حکومەت بەگەر نابێ عادەشی بکڕی شتەکی دیار بی تاپۆیەکی دیار بی وەرەقەکی دیار بی یەخ کو لە خۆتەوە عادی دەکرێ کاکە تۆ. وەڵا قەینا لە خۆڕە دەکڕم کاکە عادەکان مهمن قەناعەت نەبی ئەمن عادم کڕینیە کابرا بە خۆی پێیان دکەو کە قسەی دەکرێ یەکەم سە پەشیمان دەبۆوە بە خۆی پەشیمان دەبۆ دەفتەرێکی خێر نەدابێ دەم بۆ نافرۆشم. تاکید یە تو؟ بە سەیر تو. وەڵا جاران دەبا پاش تێ برێم بۆ بزانم ئەو عادانە زراعیە عادی زراعیش حکومەت نایەتی بکەیە خانی مام عادیە بە باش تێ نا برێم. بە خۆی لێ دە تەوقیعی کرد. تەوقیعی کا وەرەقە تەوقیعی کرد مادەم. وا لەک نە خۆی لەک کابرەک نە خۆی دانایە. ئەو شتانە پارەی ناکا مام عازی ئەوڕۆ تاپۆ هەبی دەخوا ئەوەکەی دی ناخوا. ئەو ئەگە دەزانی جا خا خاوی هەموو هەندێک گاز تو نەکرێت و لێم تێک مەدە هاتمە دەمیشێکی ئەوهام کردێ کووە. ئەتو لەوە دەمت گاز نەکی دەم تێدوگەینم با. ئێ دە مادەم ئەو عادانەی تو زراعیە مام عازی. زراعی یعنی تە عاریم کا. نە دەبتە خانی ئێ. تێدەگەی ئێ ئەوە ماری حکومەتیشە حکومەت چی لێ بکا بە دەستەویە ئەتو هیچ. ئەدی کوو کابرا دەیگۆتە من دەگو عادەکە بڕۆ شەریکەی تورکی و ئەجنەبی بینە دەگو بە کەیف خۆت بیکە شوقە و مقە. کورە بە قورعان باوی شەریکەی تورکیش بێ ناتانی بیکاتە هیچ مام عازی ئەو با مژێنێت دەمێ. تۆ بەلای خارە. بڕۆ زووە پارە شتەکەت وەگرەوە تێدەگەی هەتا نەکرێت نایە خراپتر ئەوەش نییە دەفتەرت خێر دەینی ئەوە تازە ئەم قسەم کرد تازە تەوقیعمان کردی ئەخە کو پەشیمان بینەوە. ئەو تەوقیع مەوقعانە ناخوا. ئەخە یعنی ئەوە هیچ نییە وا؟ ئەوە هیچ بەکەرە یەک درەمی نایە مام عازی بڕۆ زوو لە خۆت پارەکەت وەگرەوە ئەگەر نا دوای لە خشتە دەبا و کابرا ئەوە چییە ئەو کابرا بەس وەگرێ. ئەلعب پێ خۆم زوو دەچی. دەگەرم وەرە کوڕ کوڕ ما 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 کوژی ناکەم بەو دەمانچەی خوا دەزانین یا دەبی ترس چاو لە لێ چواری خۆم بدەم ئەوە جارێ. ئەوەی نایە مام عازی گونە ملەی نایە. ئا. تێدەگەی بەخۆشی کاکە پارەکەمان دۆ هەر کەسە ماری خۆمان کابرا ئەو مەسلحەتە. کابرا ئەم دەزانم کابراکی خەشیمە ئەو خەشیمەم لۆ ڕێکەتێ خال لێم گەڕێ. ئەشە دەبیت ئەتو خەشیم بی ئەگەر خەشیم نەبی کو عارد هەتا چا حکم دەکا بەوەندە دەداتێ مام عازی. ئەدی کو کابرا تا چا حکمی کردە یەکەم سە دەفتەرێکی خێردام هەر بەخۆی. ئێ ئەوە لە بۆی چیە تا تو خەشیم کە و لە خشتە دباب تا. یعنی من خەشیمم؟ وەڵا ئەگەر خەشیم ئێستا نەبی. پێ پیشان دەدەم چاما خەشیمین لەگەرم وەرە. هەسا. ئەوە سلام سلام دەرێ بامیە بامیە ئەوەندە بلعی. فەرموو بسم اللە بکەم لە نینچەوانم دا بمکوژە دەی بمکوژە. بیکوژە ئەمیش تاقە نیە ڕۆژەکە بێمەوە کاکە ئەمیش دەوام هەیە بیکوژە بمکوژە لە نینچەوانم دا. با پێم من ئێواران کەسی ناکوژم. لۆ؟ ئیلا سبەینان. یەکە منیش ناوڕم مەجالم نیە. ئاخر مێوانمان هەیە. یەخە سبەینێ هیچ مێ دەچم خانی دەکڕم. کورە بابە ناتان بکوژم مێوانمان دێ ئێوارێ مێوە چاتمان کڕیا. کورە دە بمکوژە لە نینچەوانم دا. دە باشە باشە ئاخر سەبەب لۆ بتکوژم. دە بزانە بە قسەی بکە بزانە غێر بزانە شتە چی لێ دەری بمکوژە. کاکە کو نارێ بمکوژە تو عادی زاوزت دایتە من ئەهو من ماری ماری من کاول کرد. دە باشە باشە دە بە پێک ناتین. بە چ پێک هاتین ئەمە؟ ئەدی ئەمە نەمان گۆ حکومەت. برا گەورەیە. ئەگەر حکومەت تەداخولیشی کرد دوای تەعویز بدەنێ خۆ مشکلە نییە. ئەدی ئێستا چ بکەم کاکە کابرا تێ دەرێ و چە زاوزە. کورە بابە دەفرۆشیەوە. بە چەندی؟ پێنج دەفتەر. خێر. کورە شەش دەفتەر. کورە دە وەگرە مارت خاوی چ نافرۆشی؟ کورە شەش دەفتەری خێر دایتە من. کورە دەفتەرێکی زەرەر لێ وەگرەوە قازانجتە بەجێم بکە. ئەم بارتزان یان ئەو یانە تو. دەکڕی دەکڕی. باشە بارتزانی چییە بەڕاست پێ بڵێ مادەم ئەوە قسەکە یەک پرسی نادەمە من. باشە بەم برێ من ئەتۆ تە گەنجی پێ کاکە عالی تەجاوز نمانەی دی دەواز لەو تێناگەم تێناگەم سەرتان لێ شێواندی بە خوا دەزانم خوا سەرتان لێ بشێوێنێ. ئەتۆ وەزە چێ دیتەوە ئاخر بۆ ئێوارە؟ وەڵڵاهی نازانم گۆتی کابرا فێری لێ تو کردی ئەوە. کاکە کابرا دەست عاردیە من لە بەلەدێ هاتیمە عاری تەجاوزە ئەدی کاکە. ئەمی زراعیە. ئەی بەلەدێ تو. وەڵڵاهی وە درێ. ئەمە عەقدمان نەکردیە؟ بەڵێ وەڵا عەقدمان کرد. ئێ دە بڕۆ بە قانون چ دەکەن بکەن بە قانون کاکە. ئێستاش بە جێ من دەکەی دەفتەرێک زەرە لێ وەگرەوە. کاکە دەفتەرێک زەرە بمان دو عەقدەکەم پارەکەم مارەکەم دو. بە حەق دەفتەری دەکە دانیشە تەنگاوە ئەو تەبیعاتەمان هەیە دڵمان سافە بە قسەی هەموو کەس. ئەرێ وەڵڵا من زۆر تەبیعاتم هەیە. کاکە بە قانون بڕۆ چ دەکەن بکەن. بە قانون لەگەری بکە ئەدە بزانە بای چێتە. بە قانون دەکەم. خۆ بە قانون لەگەر دەکەم ها. بەسەر ئەو چاوەی. بڕۆ کورە. وەڵڵاهی بارانە چی خۆشە. هێ بریە ئەوە جارێ هە بەژێ قارەمانم بکردبایێ قارەمان گۆتی ئاگات لە خۆبی کورە لە خشتێت دەبەن بەس ئەشەم نەبیلا لە خشتیان بەردەم کورە جادر کورە جادرە تو کەی ژۆندە خەرشین بووی ئەو هەمە پارێ بدی ئەو کابرایەی ئەو هەمە حاردە تەزاوزای بکڕی بەبێ ئەوە هیچ شت دیار نەبی هەر ئیمزایش لێ دا و بڕۆ هەر ئیمزایش لێ دا و بڕۆ. کا. مام عاجی کوی؟ وەڵاهی باشی وا ماینە. سێوان عاج دەرێ جەو تەواو نیە؟ بەخوای جەو مایە تا جەومان تەواو بی. دە باشە مادەم با من ژێ نەکردەمێ. خێر خوایە کاک خالید. ئەوە من لە دائیرەیمە تازە کتابمان لۆ هاتیە. ئێ. ئەوانی عادی زراعیان کڕیە زوو بچن پارەکەی وەگرنەوە. ئەتۆ بڕایستەوە؟ بەرێ بەراستیمە ئەتا زوو بڕۆ پارەکەت وەگرەوە ئەگەنا با کابرا لە خشتەت نەبا. کورە ڕەبی بە قوربانی ئەو مژێنیەت بم. وەبزانم مژێنیشم کەت ها. بەی بەسەر چاو مەمنونتم مەمنونتم کاک خلە. باشە لەبیرم مەکە دایەڵا چ خزمەتە کارەکت نیە؟ ئێستا ئەو شۆ لەخۆم بە مورتاعی دەنوم سبیانێ زوو دەگەم کن کابرای. دە باشە مام حاجی چ خزمەتە کارەکت نیە؟ مەمنونتم مەمنونتم کاک خلە. باشە دەی خواحافیز. سەر تەپلی سەرکەم خوات لەگەر. ئوف خوایە یاڕەبی خوایە زۆر شوکر الحمدللە پارەکەی خۆم لۆ هاتەوە. ئەرێ واوە چ بوو لەهات بە سەعاتێکی بەرداخە ئاوان گرتن. ئەوە چی تەواوەی ئەمڕۆنە عەسەبی؟ عەسەبی کو عەسەبی هەم من بەڕاز عەردەکەی باویشتم فرۆشت. بە چەنت دا؟ قازانجم کردە دەوە لە خرچە عەیبی نییە. دە کوڕ بێنە بمە. کاکا زانە پرسەکم وەرگرتیە من با پارەی وەرگرم ئەوجا بەڕاز بەبات بدە پارەکەی بینیتن ئەگەینا هەردەوە لە خەیرە خۆتان لە ڕێ بژێرنەوە. چی بگێڕموانێ بۆ خوانی هێنی باوکممان کا بەفری. لاواکەتە برم حەقت نەبێ اعتیادیە. دەبڕۆ شیوەکی خۆشمان لۆ لێنێ. خۆ بەخێر بێی. سەلامەتی. کا خۆ بەخێر بێی. سەلامەتی. خێر بێ دوو ناردبوو. کورە دەزانێ من تو چەند خۆش دەوێ. هەر زۆر موعجیبتم. بەرێ. ئارێ وەڵا. کاکە ئەوە ئەوە ئامانەتەکەت. ئاه دەستەکانت خۆش بی. ئەوە پارەکەیەوە؟ نەبوو حکومەت برا گەورەیە. ئەی ڕەحمە لە داک و باوت. ئەوە تەعویزەکەت وەرگرتووی پارەکەی و تەواو مشکلەت نەما. دەستەکانت خۆش. گیان خۆ بەخێر. زۆر وەڵڵاهی مورتاح بووم بە بەس قورئان. مشکلێکی گچکۆکەم هەبوو. گیان. 500 دار مێ دەرهینابوو. 500 داری ئیعتیادی؟ ئا. لۆست. وەڵڵاهی بیپسێکم خۆر. بپسی؟ حەزم لە بیپسی. عافیەتت. ئارێ وەڵا. هیچ مشکلەکمان نییە. ئەگەر دەشتێ دەتکوژم مەجالە کەس لێرە نییە. نا وەڵا نا وەڵا مەمکوژە تازە. حەز نەکەم. نا وەڵا. فرسەتە. هیچ. لۆ توش باشە. تا تازم. لۆ منیش باشە. تازە من تازە تا پارە مارە خۆم گوتم کوشتنم نایە. وەڵا. وەڵا ئەی کاکە با چە کەسی لات. وەڵا فرۆشتم. دوو. وەڵا بە عاردم دا. بەڕاستە؟ عاردی قەبری. عاردی قەبری؟ ئەرێ وەڵا. تاپۆ بوو یان تەجاوزات بوو؟ وەڵا گوتیان عقبەت برا گەورەی ولێ درێژە زۆر نازانم. کورە دایمە برا گەورەیە برا گەورەیە. وەڵا وایان گوتوو. وەتم خۆی. هەر چ وەختە عارد ویست دوکانی خۆتە. بەڕاستە؟ ئا. ئەرێ وەڵا چ وەختە ویستت پارەشت مەزمونە ئەمن لۆ تو ما تو لۆ چێتە حارتە ئێستا کورە زۆر زۆر بەڕاستە پارێ بدە چیا دەرە دێرە بۆ سەفەر خۆ مشکلە شتی وای نییە کورە مشکلەی هەر تێدا نییە هیچ مشکلە بزانە. ئەهلیەکان هەموو عایدی منە، حکوومەتیش عایدی حکوومەتی تۆ. ئەگەر حکوومەتیش تەداخولی کرد تاویزی خۆتە وەردەگری دوایە. حکوومەت گوتمان چییە؟ برا گەورەیە. ئەوەندەم عارد بدەی. ئەخەرە بەسەر ئەو چاوەیە. مەمنون. کاکە ئەو جا تەماشا کە بە کەیفی خۆت. چیان دەری هەڵدەم ژێری هەڵبژێرە. ئێرە کووە؟ ئەوە ئێرە ئەوە چیەوە؟ ئەوە جەزیرە زۆر زۆر خۆشە پێ دەڵێن جەزیرە واق واق. نامانەوێ. دوو. عەزم لە کوردستان عەزم لە بسمە دەرەوە وڵاتی وڵات پەرستی خۆم زۆر خۆش دەکرد. وڵاتی خۆمان هەر عەردم هەیە ئێستا وای لێهاتی ئەو بەحرانەش نییە. هیچ کەس بزانە ئەو لایە تەنیشت ڕام لای تەنیشت. دێرمە دێرمە ئەو بەتەمانە لەناو ماجێ نییە کابینە شتۆ لە عەرەبی دروست کەن. ڕاستەوە. ئەگەر دەشتۆ لە لێ. عەزم لە کابینەی نییە. دوو. سەرمایە. کورە سەرماجی زۆر خۆشە. عەزم نییە. چاڵێ نە باران هەیە نە هیچ نییە. تەنگە نەفەس دەبم بچمە سەرماجی تەنگە نەفەس دەبم. ئەدی لە بەحرێ دەتەوێ؟ خانیان کردێ سوجاجی لەبن بەحرێ. سبحان الله. زۆر عەدی کرد. ڕاستەوە. ئەرێ بەخوا زۆر عەدی کرد. ئەتوو کا بەعر و مەعر لە کوردستان ستەکە. کو؟ کورە پیا دەبی پیا دەبی. ماشەڵڵا. بە کەیفی خۆت چیان دەبی هەڵدەم ژێری هەڵبژێرە. چی کاکە؟ نسحەتە نسحەتە. يلا. پارەتان دە دۆڵدر یەوە دە دۆڵدر بسەیارە من ئیسلام. کورە دۆڵدر وەری چەند. دەیدەم بێ پارەی دەم نییە. ئەتوو بزۆر بە زۆر بەم دەوێ باخرا. ئەرێ دەنگ و باسی عەرز لە کوێ ئێستا؟ وەڵڵا دزای چه عەرز بەدەست ناکەی گرانیە بەس تۆ دەخەی بۆ خۆتی شکردەوە گوناحی ماڵتان. ئەیدۆزیتەوە ئەیدۆزیتەوە پەلە وتیشم مەکە. مەکەوە خۆ نارە چی خۆ غەریبە خۆ دنیاکەی تێدا نییە. ئەوە لاوازی بە خوراکەت یعنی میوانەشمان هەیە. ئەمە یەکەم لە دەبێ ڕەش.